ما بسمه له نیویورک ول لګل الی جاکوبس شو وکاری سیاسي له سنټری ترومان و اساس نیو دولتي قصاب کم برئیس جاکوبس سی آی ای راپورت کی بلاو کردو ته بو روجلاتی ناورز هیچ روشنایی کیتیانی بو آینده تاریکی کی زور نشان ده پتوایا ام راپورت یعنی روجلاتی ناورز به دیدگاه او دوخکی وادر وات که لاینده دا تاریکی به زحمت زیاتر به دکتاتوری تو شر زیاتر پرپسینید. من پێم وایە ئەم راپۆرتە بە پشتبەستن بە کۆمەڵێک شیکاری ئەنجام دراوە. لە ڕاستیدا کۆمەڵێک پرسیاریشی وەڵام داوەتەوە بە شێوازێکی گشتی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە هەموو پێوەرێک یەکێکە لەو شوێنانەی کە زۆر ئاڵۆزە کێشەی گەورەی بەهۆی بەهاری عەرەبی و داعش و هەروها کێشەکانی ترەوە تێدا هەیە و جۆرێک لە بێسەروبەری تیا دروستکراو. وەک دەزان کە سەرۆکی داهاتوو لە تەگرتوەکانی ئەمریکاش گفتار و پەیمانی خۆی دەبێت سەبار بە داعش و سەبار بە بارودۆخی سووریا. ئەم راپۆرتە لە ڕاستیدا بەڵێ داهاتوویەکی گەشتبینانە بۆ داهاتوو پیشان نادات، بەڵام ڕاستبینانەیە. پێتان وایە چەند یعنی چەند ساڵ دەخاینێ ئەم داهاتووە پێناسی ئەم داهاتووە کەیە؟ چەند ساڵ دەخایێنێت تا ناوچەکە هەندێک دەکەوێتەوە سەرخۆی ژیان دەگەڕێتەوە بۆ دۆخێکی یاسایی؟ من پێم وایە کێشەی یەکەم لە مێژووی نوێ و هاوچەرخدا بریتێت لەوەی کە ڕۆژهەڵاتی ناوەڕاست بەرەو خراپتر بوونە ڕواب، بەڵام بەم دواییانە هەندێک لە ژەنراڵەکانی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا باسیان لەوە کردووە کە دەتوان داعش تێک بشکێنن کە لەوانەیە ئەمە گەشتبینیەک بێت تێکشکانی داعش لە ناوچەکە، بەڵام چارە نووسی هەموو وڵاتەکە و هەموو ناوچەکە و هەروها ئەو هێزانی کە لەوێن بە جۆرێک دەبن کە داعش بە یەکجاری لە ناو ناچێت، بەڵکو پێدەچێت کە داعش بە جۆرێکی تر خۆی بنوێنێتەوە وەک دەزان لە سووریا و لە شوێنەکانی تریشێ. راپۆرتەکە بە وردی لەسەر بۆنمونە ناوچەکان نەوەستاوە، بەڵام بە تێگەیشتنی ئێوە هەرێمی کوردستان یا باشووری کوردستان لەو گۆڕانکاریانەدا ڕاستە بەرەو ڕەشی دەڕوا ناوچەکە، دەتوانێ سەربەخۆی خۆی بەدەست بهێنێت؟ من وەکو خۆم قسە دەکەم، ناتوانم وەکو کەسانی دیکە قسە بکەم، بەڵام من وەکو خۆم پێم وایە بە گوێرەی کاتەکان لەگەڵ شەڕکردن لەگەڵ داعش و کۆنتڕۆلکردنەوەی ناوچەی زیاتر لە سووریا و لە عێراق و هەروەها جێگیربوونی حکوومەتی عێراقی و ئەم هەموومانە دەبنە هۆی داهاتوویەکی باشتر، بەڵام بابەتی کورد لە ڕاستیدا پەیوەستە بەو وڵاتانەشەوە کە دەوروبەری کوردیان داوە لە ناویشیاندا سووریا. من پێم وانییە لە ماوەیەکی کوردخایاندا، بەڵام لە ماوەیەکی دوورخایانە بەڵێ دەوڵەتی کوردیش دێتە ئاراوە و ئەمە دەرفەتێکە و ئەگەرێکە ڕوودەدات ڕێی تێدەچێت ڕوودەدات لە داهاتوودا. ئەلی جاکوب لە سەنتەری ترومان لە نیویۆرکەوە گەلێکسپاس.